سلام علیکم خوێندکارانی عزیز خۆشەویست لە ئاوانە ڤیدیۆیەکی ترا تایبەت بە ئیپسۆد گەڕامەوە بۆلاتان. بۆم ڕۆمان باس we are going to talk about unit 2 about the main characters. ئەمڕۆ باس لە ئیپسۆدێکی تازاکەین ئیپسۆدی دووەم سەبارەت بە کریسمس دەی واتە ڕۆژی کریسمسەکە. ئەمە ئێوارەیە کە جیم ڕۆشتۆتە ماڵەوە کولێرە بە قیمە و خواردنەکانی هیچی هەمووی پێچاوەتەوە بردوێتی بۆ کوێ؟ بردوێتی بۆ زیندانیەکە بڕبەندەکەی بۆ بردوێ سا گەڕاوەتەوە ماڵەوە. ئیترەمە ئەو شەوەیە کە جیم کە پیپ لێیانە باشەکە خوا بە دەستی خوشکەکەی. When I got home, my sister had already started to cook our big Christmas dinner. هەر کە گەشتمە ماڵەوە خوشکەکەم دەستی کردبوو بە لێنانی خواردن و تەرتیبات و ئەها ئێوارەی جەژنی کریسمسە ئەوان خەریکی خواردن لێنام و خوشکەکەم. I was lucky she was too busy to ask me many questions. ئەڵێ سوپاسی خوای ئەویست بۆ لەبەرەوەی خوشکەکەم ئەوەنە مەشغوڵی خەریکی خواردن لێنام بوو باش بوو یەک پرسیاری لێ نەکردم بڵێ ئەرێوە لە کوێ بووی چی و کرد چی و نەکرد چی ئەکەی بم کاتە لە دەرەوە ها لەخوا بەزیابە هیچ پرسیارێکی لێ نەکردم. She simply told me to put my smart and comfortable clothes. لەخوا بەزیابە بەس ئەوەی پێوتم وتی ئەو چاکەت و جلانە و دانێ لەبەرتا هەی شڕ و شێواو. 3 of our neighbors and Uncle Pumplechook were coming to eat lunch with us. ئەڵێ سێ لە دراوسێکانمان و هەروەها مامە پەمبڵچوک هاتبوون بۆ نانی چی؟ هاتبوون بۆ ئەوی کە to eat lunch with us. هاتبوون بۆی کە نانی نیوەڕۆ لەگەڵ ئێمە بخۆن. Uncle Pumplechook was the fattest and most stupid of the four. He was richer than us. ئەم Uncle Pumplechookە کابرایەکی چییە؟ ئەڵێ لە هەمومان قەڵەوتر بوو زۆر قەڵەو بوو و لە هەمووشمان گەمژەتر بوو. بەڵام چی بوو؟ بەڵام دەوڵەمەند بوو. کەواتەمە سیفاتی ئەم کابرایەیە. قەڵەوە، گەمژەیە، بەڵام چییە؟ بەڵام لە هەموومان دەوڵەمەندتر بوو. He gave Mrs. Joy 2 bottles of wine when he arrived. دوو بتڵ چییانێ دوو بتڵ مەی و مەشروبی یا بە خوشکەکەم بۆ کاتێک کە گەیشتن و ئێمە بۆ کاتی نان خواردنەکەی ئەی خۆین دوایی بۆ شەو بێ هەر کاتێک بێ. My sister thought he was wonderful. خوشکەکەم پێوا بوو کە ئەمە شتێکی زۆر ناوازە بوو زۆری بەلاوە خۆش بوو. When everyone had sat down at the table. کاتێک هەمووان لەسەر چی دانیشتن؟ کاتێک هەمووان لەسەر مێزەکە دانیشت بوون we started to eat. دەستمان کرد بە نان خواردن. But I couldn't enjoy the food. بەڵام هیچ حەزم بۆ خواردنەکە ناچوو. بۆ لەبەرەوەی ئەزانێ ئاشکرا بێت و لێیان نەخوا. I could only think about the pie. تەنیا بیرم لە ئەو خواردن و گۆشت و پەنیرا کردوانێ ئەو گۆشتا کردەوە کە خوشکەکەم بەرنیازە بیهێنێ بۆمان و بەڵام من بردوومە. When might my sister find out it had gone. ئەی برا ڕۆ ئەگە خوشکەکەم بیدۆزێتەوە بێت چیم لێ بکە. ئەها بیر لەوە کاتوانێ. We had just finished eating when Mrs. Joy suddenly said, I have something more that you must all try. خوشکەکەم وتی پێش ئەوی تاوا بنە خواردن وتی بۆستن شتێکی زۆر ناوازە و تایبەتم حازر کردووە کە پێویستەکە هەمووتان تاقی بکەنەوە و هەمووتان لێ بخۆن. I realized it with horror. من یەکسەر هەستم پێ کرد وتم بەخوا چی؟ ئەوە فەوتام. With horror بەترسێکەوە. That the moment had come. ئەو کاتەیە کە من لێ ئەترسم. ئەو کاتەیە کە من لێ ئەترسم. It's a delicious meat pie. خوشکەکەم وتی ئەوە کولێرە بە گۆشتێکی زۆر تایبەتە. He said as she stood up and left the table. هەستا و ڕۆی کە کولێرەکە بهێنێت. ئەمەی وت و هەستا. Uncle Pumplechook ئەڵێ چی؟ Uncle Pumplechook smiled and picked up his knife and fork. ئەم کابرایی کەوتمان گەمژە و قەڵەوە بەس پارەی هەیە. ئەڵێ چی کرد؟ پێکەنی و زەردەخەنەیەکی کرد و چەقە و چەساڵەکەی بۆ هەڵگرت و تی بابێ. اینجا ئەها نایف واتە چەقۆ فۆرک واتە چی واتە چەتاڵ. نووسیمان چنگاڵ چەتاڵ ئەبێ. Things weren't going well. من لە ناخی خۆماوتم ئەوە فەوتام. باش شتەکان بە باشی ناڕۆن. What should I do؟ برا ڕۆن جا چی بکەم؟ ئەها what should I do؟ I had to do something. پێویستە کات کە من کارێ بکەم. I stood up and started to run towards the front door. هەستامە سەر پێ و ڕۆشتم بەرەو کوێ؟ ڕۆشتم بەرەو دەرگاکە. ڕۆشتم بەرەو کوێ؟ ڕۆشتم بەرەو دەرگاکە چونکە ئەمزانی بیدۆزنەوە لێمێن.
بزانە کە لی نەماوە. As I reached the door, I heard Mrs. Joy. Where has the meat pie gone? She shouted. هەر کە گەشتمە بەردەم دەرگاکە خوشکەکەم هاواری کرد. قیژانی وتی کوا ئەو کولێرە بە گۆشتە. کوا ئەو خواردنەی بۆ لێ نەماوە. I opened the door and stopped. دەرگاکەم کردەوە وەستام. There was a group of soldiers standing there. کە دەرگاکەم کردەوە وەستام ویستم ڕاکەم سێرەکەم یەک دنیا سەرباز لە بەردەم دەرگاکە کۆبوونەتەوە. بزانین چێ بێ. One of them, the sergeant, was holding a pair of handcuffs in front of me. یەکێکیان کە پۆلیسەکەیە باشە پۆلیسەکە ملازمەکە جووتێک کەلەپچەی بەدەستەوە بوو. handcuffs واتە کەلەپچە. جووتێک کەلەپچەی بەدەستەوە بوو بزانین ئەڵێ چی. The sergeant put his hands on my shoulder and we walked back into the kitchen. پۆلیسەکە دەستی خستە سەر شانم و بەیەکەوە دوو بە دوو چووینەوە ژوورەوە و چوین بۆ چێشتخانەکە. I was very upset. من زۆر نیگەران بووم. upset واتە چی واتە زۆر نیگەران بووم. زۆر ئەترسام. Everything had gone terribly wrong. هەموو شتەکان زۆر خراپ بوون بەرەو خراپیشە چوون. But then the man spoke to Mrs. Joy. He said, یەکێک لە پیاوەکان پرسیاری لە خوشکەکەم کردوتی Mrs. Joy, ئایا is there a blacksmith here? ئایا هیچ بە هینێکی لێیە چی پێڵێن؟ ئایا هیچ ئاسنگەرێک لێرە هەیە؟ Why do you want him? خوشکەکەم بە خێرایی جوابی یایوتی ئەوتان بۆ چییە؟ Why do you want him? بۆچی ئەوتانەیە؟ ئەوتان بۆ چییە؟ We need his help. پۆلیسەکە وتیشی ئێمە پێویستمان بە یارمەتی ئەوە. Then he saw Joy, guessed that he was the blacksmith, showed him the handcuffs. دواتر ئەم پۆلیسە چێ بینی جۆی بینی یەکسەر پێی وا بوو کە ئەمە چێیە وتی بەخوا دیارە ئەمە لەوانەیە ئاسنگەرەکەیە بۆ یەکسەر کەلەپچەکانە باتە بەردەسی و ئەڵێ سەیرێکی ئەم کەلەپچانەمان بۆ بکە عەزەت نەبێ. These are broken. پۆلیسەکە وتی ئەم کەلەپچانە شکاون. And we need to use them both today. پێویستەکات ئێمە ئەمانە ئەمڕۆ هەردووکیان بەکار بهێنین. پێویستەکات چی لێ بکەم؟ پێویستەکات ئێمە ئەمەمان بۆ چاپ بکەیتەوانێ و چونکە ئیشمان پێ ئەبێ بۆی کە و زیندانیانەی پێ بگرین. Can you look at them for us? ئەتوانی سێریکیان بکەی؟ Joy said he could. Joy وتی بەڵێ ئەتوانم. کابراکە پێ ئەڵێ سەربازەکە ئەڵێ Can you start work now? ئەتوانی ئێستا ئیشی لەسەر بکەی ئێستا چاکی بکەیتەوانێ؟ We are looking for the escaped prisoners and must find them before it's dark. پێویست ئێمە ئەم کەلەپچانەمان بۆ ئەو زیندانی کراوە ئەوێت کە ڕای کردووە و پێویستەکات ئەمڕۆ دووبارە دەستگیری بکەینەوە و پێویستە بیدۆزینەوە پێش ئەوەی دنیا دارک بێ پێش ئەوەی دنیا تاریک بێ. They may still be near the sea. پێچێ ئەوان هێشتا لە نزیکی دەریاوە بن. Have any of you seen or heard anything? ئایا هەر کەس لە ئێوە ئەم کەسانی بینیوە یاخود گوێتان لە دەنگیان بووە؟ I said nothing. هیچم نەوت. But the others said no. و هەروەها ئەوان ژوتیان نەوەڵا نەمان بینیوە. No one noticed that I hadn't spoken. کەس تێبینی ئەوەی نەکرد کە من قسەم کردووە یاخود قسەم لەگەڵیانە نەکردووە. Well, all went to the forge. هەمووان ڕۆشتن بەرەو کوێ؟ هەموویان ڕۆشتن بەرەو دوکانی ئاسنگەریەکە. While the rest of us watched the soldiers help for Joy. لە کاتێکە ئێمە هەموومان چیمانە کرد؟ ئێمە while the rest of us watched ئێمە زۆربەمان چیمانە کرد؟ سەیری جۆیمانە کرد کە لەگەڵ سەربازەکە خەریکی چی بوون؟ خەریکی چاکردنەوەی بوون. ئەم سەربازە یارمەتی چییە؟ یارمەتی جۆیە. To light the forge fire بۆ داگیرساندنی ئاگری تەنورەکە ئاگری تەنوری ئاسنگەریەکە دوکانی ئاسنگەریەکە من سلەیتە چەند خولەکێک دواتر هەڵەبێ. Joy was standing in front of the hot fire and was working noisily on the handcuffs. دوایەوە کە ئاگرەکە دەستی پێ کرد جۆی لە بەردەم ئاگرەکەی وەستا و دەستی کرد بەچی دەستی کرد بە ئێشکردن تاقەتەقی نابوانێ noisily. He working noisily on the handcuffs. زۆر بە قورسی ئیشی لە چیا کرد؟ زۆر بە باشی ئیشی لە handcuffsەکەیا کرد ئیشی لە ئەو هینانەیە کرد کەلەپچانە. Mrs. Joy brought the soldiers some of Uncle Pumplechook's wine.
even I was given a little. ئەڵێ خوشکەکەم چوو هەندێک مەی و خواردنەوەی هێنا لە خواردنەوەکەی پەمپڵچووک بۆی کە سەربازەکان بیخۆنەوە و هەروەها تەنانەت منیش هەرچەندەکەم ناو بووم بەڵام تۆزێکم هەر وەرگرت. دواتر ئەڵێ چی؟ I listened as they talked about two prisoners and how the soldiers might catch them. گوێم لێ بوو کە سەربازەکان باسی ئەو دوو زیندانیایان نەکرد، باسی ئەو دوو هەڵاتویان نەکرد کە ڕایان کردو و ڕەنگە پلانەکەیان چییە کە چۆن بتوانن دووبارە ئەم دوانە دەستگیرکەنەوە. Everyone seemed to be enjoying the experience, but it upset me to think about the man. ئەڵێ ئەم ئەزمونە هەمووانی دڵخۆش کردبوو کە ئیشیان لەسەرە کردو مۆزوعەکەیانە ئەو گرتن و بڕین و ئەو شتانە بوو، بەڵام ئەڵێ مۆزوعەکە بۆ هەمیان خۆش بوو، چێژبەخش بوو، ئەزمونێکی باشش بوو، بەڵام تەنیا من نەبێ کە چی بووم کە تەنیا نیگەران بووم، بێتاقەت بووم لەوەی کە ئاشکرا بم و هەروەها من بیرم لەو کابرایە ناکردەوانێ. When Joy had finished his work, he suggested that he and I might follow the soldiers while they looked for prisoners. کاتێک جۆی کارەکانی تەواو کرد، he suggested، suggest واتە پێشنیاری کرد کە ڕەنگە من و ئەو بە دوای سەربازەکاندا بڕۆین و چی بکەین، بڕۆین لەگەڵیان نابین تاوەکو چی بکەن، تاوەکو زیندانی کراوەکان ئەدۆزنەوە. All my sister could say was، هەموو ئەوەی کە خوشکەکەم وتی چی بوو؟ If they shoot his head off, don't ask me to put it back on again. خوشکەکەی دووبارە لە پیپت و ڕابێتەوەڵێ ئەگەر تاقەیان لەسەرە کرد داوام لێ مەکە جارێکی تر چی بکەم بیخەمەوە سەرسەرە. دواتە ئەگەر ئەم جارە تاقەشی لێگەن من خۆم ناکەم بە ساحەبم. بە کوردەکە خۆمان ئەوەیەت ئەگەر ئەم جارە تاقەشی لێ بکەن بەخوا من خۆم ناکەم بە ساحەبی تۆ. We followed the soldiers out into the cold. It was getting dark now and it started to rain as we got near the old fort. ئەڵێ ئێمە بە دوای سەربازەکانە ڕۆشتین بەرەوکوێ بەرەو فۆرتەکە، بەرەو ئەو فۆرتە کۆنە. دنیا چی بوو؟ دنیا تاریک ببوو و هەروەها بارانی شەباری. The soldiers were walking quickly. سەربازەکان زۆر بە خێرایی ئەڕۆشتن. So Joy picked me up and carried me on his back. بۆیە جۆی چی کرد؟ جۆی منی کردە کۆڵی خۆی و ئێمە لەگەڵ ئەوانە ڕۆشتین لە بەرەوەی کە من هیلاک بووم. For the first time I considered what might happen if one of the prisoners saw me. ئەڵێ یەکسەر بیرم کردەوانێ باشە چی ڕوئەیات ئەگەر سەربازەکان من بدۆزنەوە و ئەگەر من یەکێک لە زیندانی کراوەکان من ببینێت و بمناسێتەوە خۆ قوڕەکرێ بەسەرما، ئەمە پیپ لە خەیاڵی خۆیان بیری لێکاتەوە. Then suddenly we heard someone shout murder. We went more slowly and listened. لەپڕێکا گوێمان لە سەوتی کەسێک بوو کە هاواری کرد وتی بکوژ murder واتە بکوژ. ئێمە we went more slowly and listened. زۆر خێراییەکەمان هێواش کردو و گوێمانەگرت. A moment later we could hear fighting and then another shout. لە چی بوو؟ گوێمان چەند ساتێک دواتر گوێمان لە سەوتێک بوو. باشە؟ ئەڵێ گوێمان لە سەوتێک بوو کە هاواری کرد. A second voice shouted. دووبارە هاوارێکی تریش هاتەوە. The prisoners are this way. کەسێک هاواری کرد وتی زیندانی کراوەکان لێرەوە ڕۆشتن لێرەوە. لێرەوە ڕۆشتن لێرەوە. We run towards the shout and found two men fighting each other. ئێمە کە ڕۆشتین بەرەو ڕوویان دوو کەسمان بینی، دوو زیندانی کراوەکەمان بینین کە بەیەکەوە شەڕیانە کرد. باشە؟ بەیەکەوە شەڕیانە کرد. The soldiers caught them and put them in handcuffs. پۆلیسەکان هەردووکیان گرت و هەردووکیان دەستگیر کردەوانێ، واتە هەردوو زیندانی کراوەکە گیرانەوە. My convict was shouting. I caught him. Remember that it was me. سزادراوەکەم هاواری کرد. باشە؟ سزادراوەکە هاواری کرد وتی من گرتم. ئەوە من بووم. I caught him. Remember that it was me. ئەوە منم. He tried to kill me. ئەو ویستی من کوژێت. The young man told the soldier he looked badly hurt. گەنجەکە بە سەربازەکانی وت کەچی ئەم کەسە هەوڵیا من کوژێ، ڕاستە ئێمە زیندانی بەڵام ئەو هەوڵیا من کوژێ، بۆیە بە شێوەیەکی سەخت
ئازاری پێگەیشت بوو. He looked badly hurt. ئەم کوڕە گەنجە زۆر بە خراپی ئازاری پێگەیشت بوو. Try to kill you, my prisoner repeated with a laugh. هەوڵمدا بتکوشم من ویستم تۆ بکوشم ئەمە زیندانی کراوەکە وای وت. باشە؟ Of course not. نەخێر بەدڵنیاییەوە نا. من نەمیستوە بیکوژم. Do you think I could not do it if I wanted to? بەڕایتەوە من ئەگەر بمویستایە یعنی نەمەتوانی تۆ بکوژم؟ نا من خۆم نەمیستوە بتکوژم. و باسی کوشتنوشتیش مەکە. باشە؟ ئەماڵێ ئەگەر بمویستایە ئەم کوشتی بەڵام من شتیوا ناکەم. چۆن شتیواکەم؟ He turned to the sergeant. سێرێکی چیەکە؟ سێرێکی یعنی ڕووی سوڕان بەرە و پۆلیسەکان و I have escaped and could run away. ئەڵێ من ڕزگارم بوو نەجاتم بوو دوورکەوتمەوانێ. I stayed here because I wanted to give this man to you. من بۆیە لێرە مابوومەوانێ خۆم توانی ڕابکەم. ئەها سێم سەر ئەم زیندانی کراوە چەند ساختە چی. ئەڵێ توانی ڕابکەم. بەڵام من لێرە مامەوە بۆی ئەمە تەسلیمی ئێوە بکەمەوانێ. هاتووم بە دوایە ئەمە بگرم و بێمەوە بە ئێوە. بۆی یارمەتی ئێوە بم. He tried to murder me. گەنجەکە وتی بەخوا وستی من کوژێت. Repeated more quietly this time. ئەم جاریان زۆر بە بێدەنگی وتی کاکە وەڵڵا ئەمە کابرای ویستێتی من بکوژێ. ئاها he is lying. The prisonerەکە وتی چی the older prisoner واتە زیندانی کراوە پیرەکە وتی بەتەمەنترەکە وتی باوەڕکەن درۆکە. We were on trial together and he was just the same then. وتی درۆکە ئێمە پێکەوە لە دادگایی بووین ئەویش ئەو کاتە تەنها وەکو خۆی بوو هەر وەکو ئێسا بە هەمان شێوە درۆیە کرد ئەو کابرایە. ئەم دوانە هەردووکمان بێکەوە لە یەک دادگاییە بووین لە دادگاکەش لەو کاتەشا هەر درۆیە کرد. پۆلیسەکاڵە چی؟ That's enough. تەواو بیبڕنەوانێ. At that moment my prisoner turned and looked straight at me. ئەڵێ زیندانی کراوەکەی من ئەمە پیپواڵێ واتە ئەو کەسێکی خواردنەکەی بۆ بردبوو. ئەڵێ زیندانی کراوەکە ئەوەی کە من ئەم ناسی ڕاستەوخۆ سەیری منیە کرد. ڕاستەوخۆ سەیری منیە کرد بەڵام he said nothing. بەڵام هیچی نەوت. Then the group started to walk towards the river. دواتر هەمووان دەستیان کرد بە ڕۆشتن بەرەو شوێ دەستیان کرد بە ڕۆشتن بەرەو دەریاچەکە. After an hour دوای سەعاتێک we arrived at the prison ships. گەشتینە کوێ؟ گەشتینە زیندانی کەشتیەکە. Here my prisoner spoke to the sergeant. بینیم کە یەکێک لە زیندانی کراوەکان قسەی بۆ چیە کرد؟ زیندانی کراوەکەی من ئەوەی کە من ئەم ناسی قسەی لەگەڵ پۆلیسەکەیە کرد. I want to tell you something. I was hungry and had to eat. بە پۆلیسەکاڵێ کاکە یەک شت پێ بڵم من زۆرم برسی بوو ناچار بووم کە شتێک بخۆم. بۆیە I stole some food from the village. بۆیە چووم هەندێک خواردنم لە لادێکەیە دزی. باشە؟ ئەمە بۆیەوە ئەڵێ بۆی کە پیپ نەکەوێتە مشکلەوە نەکەوێتە کێشەوە. I took bread, cheese and a meat pie from the blacksmith's house. ئەڵێ من خواردن و گۆشتەکە و پەنیرەکە و کولێرەکەم برد لە ماڵی چێ لە ماڵی ئاسنگەرەکە. The surgeon asked Joy if a pie had gotten from his house. پۆلیسەکە پرسیار لە جۆیەکە ئەڵێ ئایا کاک جۆی هیچ خواردنێک گۆشتێک شتێک لە ماڵی ئێوەیە دزراوە؟ ئەویش ئەڵێ yes. جۆی ئەڵێ بەڵێ دزراوە. My wife خێزانەکەی من ژنەکەم realized it had gone just before you arrived. بەڵێ خێزانەکەم هەستی پێکرد بوو کە خواردن لە ماڵی ئێمە دزرا و دیار نەماوە پێش ئەوەی کە ئێوە بێن. The prisoner turned to Joy and said. زیندانی کراوەکە سێرێکی جۆی ئەکات و ئەڵێت You are the blacksmith. تۆ ئاسنگەرەکەیت. Then I'm sorry I ate your pie. داوای لێبوردنەکەم کە کولێرە بە گۆشتەکەی تۆم خوارد. کولێرە بە خیمەکەی تۆم خوارد. باشە؟ That is all right. جۆی ئەڵێ ئاساییە. We don't know what you have done, but we don't want to starve. We do. Pip? Joy said quietly. Joy ئەڵێ ئاساییە براکەم قەیچیەکە. ئێمە we don't know ئێمە نازانین کە تۆ چیت کردووە هەرچیەکیشە کردووە ئاساییەوەی پێنی بە خۆتەیە
but we want you to starve بەڵام هەرچێک بێ مهمەوەیە تۆ نەمردووی لە برسا وانیە پیپ ئەها بە تعلیقێکەوە بە پیپ ئەڵێ چونکە یەکسەر دڵنیا بێتەوە کە پیپ خواردنەکەی بۆ بردووە جۆی بەڵام قسە ناکە ئەڵێ وانیە پیپ گرنگەوەیە نەمردووە لە برسا Joy and I watched as the two men were taken back to the hulks. ئەڵێ من و جۆی سێری چێمانە کرد سێری زیندانیکراوەکانمانە کرد کە دووبارە بردیانەوە بەرە و هەڵکەکە بەرە و کەشتیەکە. A few days later, I saw Joy looking for his file. چەند ڕۆژێک دواتر جۆیم بینی بە دوای بڕبەندەکەی ئاگەڕا. I loved Joy and knew that I ought to tell him. من جۆیم زۆر خۆشەویست و وام دانابوو کە پێویست دەکات پێی بڵێم کە من ئەو کارم کردووە پێویست دەکات ڕاستەکەی پێ بڵێم. But what if Joy didn't want a liar as a friend? ئەی باشە ئەی ئەگەر خوا نەخواستە جۆی برادێک یاخود هاوڕێکی درۆزنی نەوێت ئەگەر من پێشتر ڕاستەکەم پێ نەوتوە ئێستا ئەگەر پێی بڵێم یەکسەر ئەزانێت کە من پێشتر درۆم لەگەڵا کردووە کەواتە ئەگەر من ئێستا پێی بڵێم من وام کردووە تۆ بڵێ جۆی زەلامێکی درۆزنی وەکو من کا بە هاوڕێی خۆی I decided I had better not say anything. وام دانا وا باشترەکە هیچ نەڵێم و هیچ قسەیەک نەکەم و هیچ شتێک نەڵم لەو بارەوە نەکا جۆی بەهەڵا لێم تێبگات و بڵێ دیارەکە تۆ درۆزنی. ئەما کۆتایی ئیپسۆدی دووەم بوو هیوادارم سوودێکم بەوێ خۆشەویست گاند بێ هەتاوان و ڤیدیۆیەکی تر ئیپسۆدێکی تر خواتان لەگەڵ.